ساڵیادی ئاروانیە پەپولەکەی ئەحمەدی مام ڕۆستەمی، ڕەبی تەمەن درێژ بێ. مامەستا زانیار لەسەر ئامێری ئۆرگ و مەنتق و هەموو دنیا. بەڵێ. مرۆڤ دەبێ لە ژیان هەڵگرێ یەک شیعاری، دەبێ ڕێز لە باوگرێ باوکە پێگەی ڕێزداری. مرۆڤ دەبێ لە ژیان هەڵگرێ یەک شیعاری، دەبێ ڕێز لە باوگرێ باوکە پێگەی ڕێزداری. لەبەر بژێوی ڕۆڵەی ڕۆژانە دەستەکاری، تا باوکت مابێ لە ژین بزانە گەورە و سیاری. باوک پشت و پەنایە وەکو شوورا و دیواری. باوک پشت و پەنایە وەکو شوورا و دیواری، تا باوکت دیارە دیاری بێ باوکی زۆر نادیاری، تا باوکت دیارە دیاری بێ باوکی زۆر نادیاری. ساڵیادی ئاروانیشە وا دەیڵێن بۆ یادگاری. ئەحمەدی ئیمام ڕۆستەمی لام جێگای ئیفتیخاری، ئەحمەدی ئیمام ڕۆستەمی لام جێگای ئیفتیخاری. دەزانم کوڕێ مەردی وەک مراد عەلامداری. ئافەرین زانۆ. فستقی برام نانە فستقی. شتێ هەیە پیرۆزە ئەو شتەش باوکە نێوی، ماندوو دەبێ بۆ ڕۆڵەی تا پەیداکە بژێ. شتێ هەیە پیرۆزە ئەو شتەش باوکە نێوی، ماندوو دەبێ بۆ ڕۆڵەی تا پەیداکا بژێوی. لە کارە ماندوو دەبێ وشەکا دەم و لێوی. تۆش وەفات بۆ ئەو هەبێ فێڵ بازمە بەوە گەڕێوی، چونکە باوک کۆڵ نادا هەر باوکە قوڕدە پێوی. تۆش وەفات بۆ ئەو هەبێ، تۆش وەفات بۆ ئەو هەبێ فێڵ بازمە بەوە گەڕێوی، چونکە باوکە کۆڵ نادا هەر باوکە قوڕدە پێوی. ساڵیادی ئاروانە بە بەرزی دێنم نێوی، لەگەڵ ئەحمەدی برام نەیبینم بە پەشێوی. شەرتە جوانی بۆ دەڵێ سوورە بە دەم و لێوی، مەنتق تەسویرمان دەکا بە دەست و پلی بزێوی. مامۆزان و لێی دەدا مامۆستای دەست بزێوی، ئەوەی کەیفی بەنگۆنێ یەعنی عەیوانی شێوی. فسقی برا یوسف حەبیبلەر. بیگرن. بابە گیان ژیان بێتۆ وشەیەکی نامۆیە، ژیان بێ تۆ ئازارە، مردنێکی لەسەر خۆیە. بابە گیان ژیان بێ تۆ وشەیەکی نامۆیە، ژیان بێ تۆ ئازارە، مردنێکی لەسەر خۆیە. کە دێمە سەر گۆڕەکەت ئەوەستم لەو سەکۆیە، لەگەڵ دڵی خۆم دەکەم ئەم جۆرە گفت و گۆیە. دەڵێم باوکە بۆ دیدەت دڵم چەند تامەزرۆیە، دەڵێم باوکە بۆ دیدەت دڵم چەند تامەزرۆیە. هەموو دنیا دەزانێ باوک هێزی ئەژنۆیە. ئەحمەدی مام ڕۆستەمی کوڕێکی سەر بەخۆیە، سەد سڵاوی لێ دەکەم وەک ڤاندام و ڕامبۆیە. بۆ کاکە یێژەش دەڵێم برا چووکەیەم بۆیە، مەعرومی بۆ تۆ دەڵێ بەم هۆکار و بەم هۆیە. مامە هێژای سیانیش کوڕێکی سەر بەخۆیە، سڵاو لە دەشتی سیان ئەو بەندەم لەگەڵ گۆیە. قوربانی مام دەشتی بچی سەرسەری فعۆیە. کۆسرەتی منتک شاد بێ فەقەت بە خۆشی تۆیە، بۆ مامە کۆسرەت دەڵێم ئەو بەندەم وەک لۆگۆیە. ئەوەیە تۆی خۆش نەوێ سێ بەشی ژینی درۆیە. لێی دەدا زانیار کوردی هەبە و پەنجە سۆڵۆیە، ڕەبی هەر ساغ بمێنێ بەخۆ بەو ستۆدیۆیە. منتک تەسویرم دەکا بەو کامێرا ڤیدیۆیە. نانی زۆر کەست داوە کابرا شەرمی بەخۆیە. لەگەڵ هەڵی منتکەم ئەو بەندەم پێشکەش تۆیە، نانی زۆر کەست داوە کابرا شەرمی بەخۆیە. ئەوەی بە تۆ دەوەڕێ منتک خۆ فەرخەی تۆیە. وایە مەشغولی پانیاویە لە دەرێ خەریکی بۆ دیگە مەرزینەکە و یان خەریکی ئۆزۆیە. ئەوەی بەدکاری تۆ بێ سێبەی ژینی درۆیە. ئۆ ئەجی شاتی کەیوانی گوڵ ماڵک. لو هاي عفرين. وهو يوسف محمد الدنيا حبيبي يوسف. أنا ما أحكي عربي بشكل كامل، أنا أقول له أغنية تحية على عمته أو عشان زور نتيجة على تحية. بێ باوکی چەند ناخۆشە چەند مازار دەداتن، باوکە ئەگەر تۆ نەبی چێ ئامۆژگاریم کاتن. کێ پشتی من بگرێ بۆ ڕێگای باشم داتن، کێ پشتی من بگرێ بۆ ڕێگای باشم باتن. گەر تووشی کێشەیە بووم کێ یارمەتیم بداتن. هەر هەموو هاوڕێی دنیا خولەکێکی ناکاتن، هەر هەموو هاوڕێی دنیا خولەکێکت ناکاتن. لەلای مامە ئەحمەدم خودا لەمنی نەکاتن، ئەحمەدی مام ڕۆستەمی کوڕی بە تەعلیماتن. هەزار سڵاو لە ئەنوو لە دین و لە تەعیاتن، ئەوانە ئینسانێکی زۆر مرد و بەسیفاتن. فستق قڕ قڕ قڕم بۆ مەگرەوە کافر، هێندەم نەما دەسمە قەبر. فستق دۆستی بەندەیە خەتی دەرناکەم لە در، هەتا ئەو ڕۆژەی ماوم قەت قەت لێی ناکەم قەدر. زۆر بە کەلکم هاتووە چۆن چاکەی دەبکەم لە فکر. ئەحمەدی مام ڕۆستەمی سڵاوت لێبێ شێرە کوڕ، کۆسرەتی منتک لێرەی دەیڵێم بە دەنگێکی پڕ. بۆ عومەری کۆربانە برای ڕاستیمی نەگزڕ، خاڵە حەسەنی سیان لە فکرت ناکەم لە فکر. شەرتە جوانت بۆ دەڵێم دادەنیشم لەو نەزر، مەعرومی بۆ تۆ دەڵێ چۆن چاکەت دەکا لە فکر. مامە حەسەنی سیان من خۆشم دەوێ بەدر، مامە حەسەنی سیان من خۆشم دەوێ بەدر، ئەوەی تۆی خۆش دەوێ لە خۆی کردووە بەدر. حوسێنە نەک حەسەنە کاکە ژیان دەرچوو لە فکر، حوسێنە نەک حەسەنە کاکە ژیان دەرچوو لە فکر، دەست خەتە کەس ناخۆشە نەڵی سوورە کردی غەدر..